بسم اللە الرحمن الرحیم الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. دەرسی ڕابردوو ئەوە بوو باسی شەکلمان کرد، الشکل. باسی ئەومان کرد دوو جۆر شەکلمان هەیە، عام و خاص. عامەکە دیارە هەموومان تقریبا ئەیزانین، خاصەکەش تقریبا دیارە، بەڵام وەکو بیرخستنەوەیەکە ان شاء الله. ئەوە بوو خاصەکەمان باس کرد، وتمان خاص بالتنوین و خاص بالهمزە، کردمانە دوو بەشەوە، خاص بالتنوین و خاص بالهمزە. تەنوینەکەمان باس کرد و خاص بالهمزەش ئەوش کردمانە سێ بەشەوە. بەشی یەکەم خاص بهمزة القطع یا القطع، خاص بهمزة الوصل، سێمیانش المدة على الألف المهموزة، المدة على الألف المهموزة. ئەمانەمان گشتی خوێند، ئەمە یعنی ملخصی دەرسەکەی تر ئەوە بۆ ئەم شتانەمان هەمووی باس کرد. ئەمڕۆ بە ئیزنی خوای پەروەردگار گەیشتمانە مەقطعی ئەخیری لاپەڕەی چەنەمە؟ دە لاپەڕەکان لە چۆن نووسراوە؟ ئەها باش، بەڵێ ئەوەتانێ لێرە نووسراوە، لاپەڕەی 10. کێ توانێ بیخوێنێتەوە؟ کەسمان هەیە؟ خوێنیتەوە إن شاء الله. بەڵێ نە آخر مقطعمان تەواو. وينبغي ئەوەشمان خوێند. بەڵێ بەڵێ خوێنیتەوە برا؟ بەڵێ. وقطعة بس ئەمە کوێ تۆ کوێ خوێنیتەوە ڕاوەستە؟ لاپەڕەی 10 لە بدایەوە نا ئەخیرەکەی چوار ڕیزیە. واستحسن بعض الكتاب. ئەمەش هەر پەیوەندی با مەخۆمەی خوێنمەوە، هەر پەیوەندی بە دەرسەکەی پێشەوە هەیە، ئەمەی تریان تۆزێ مەوزوعەکە ئەگۆڕێت. واستحسن بعض الكتاب الإشارة برأس ألف فوق الحرف الغير المهموز، وكو باسكات الذي بعده ألف محذوفة، ألف غير مهموز. إما باسي ألف مهموزة ما انكرت، الألف المهموزة وكو اللآلئ مرآها جميل، باسي أو ما انكرت. ألف غير مهموز الإله أو ألفة. الله هندي كتاب بلقوا القرآن الزور شوني وان سراوة، أو ألفي كألفي شي كرتة لبانو نسراوة أو ألفة خوي بومان باسكات الله. واستحسن بعض الكتاب الإشارة أموكو مختصر كان كردوتو برأس ألف فوق الحرف الغير المهموز. أجر أليف بيت بلام لبان حرفك غير مهموز به، مهموز وثمان شيا حرفك همزة تابت يا كلميك همزة تابت، أو حرفك غير مهموز الذي بعده ألف محذوفة، الرحمن بونمونة. بلى نسراوه لە کتابەکەمان نووسراوە، کتابت نییە؟ باشە بەسەرچاو. ئێستا ئەینووسم هەڵاسم یەک جار ئەینووسمەوە ئینشاءڵڵا، چونکە هەنێ شت ترمان هەیە ئەبێ لێرە باسیکەن و یەک جار هەمووی ئەنووسینەوە. الذي بعده ألف مهموزة محذوفة عفوا، نحو الإله يا الرحمن، الإله بنوتانا أو ألفة. باب نشان. أم ألفة، أما ألفة شي بيوتريت الإله، أم ألفة كأما ألفة شي بتوكا لجهتي الرحمن عينا، لجهتي الرحمن أو هابنوسن أم ألفة حذف كرا، كحذف كرا ألفة شي بتوك لباني دائما بيوتري الألف صغيرة فوق الألف المحذوف كحرف الغير المهموز، كأما ألف مهموز نية همزنية ليرة أليرة دا أليرت أو حرف غير مهموزك لو دا أليرت أو نمونة كيتي. أو خطأ بلى بلى أو خطأ أجر مهموز نبت، يعني حرفك مهموز نبت. بلى بلى حرفك مهموز نبت. اینجا دەست پێ بکە ئەوە کە بخوێنەوە إن شاء الله. نعم نعم نعم. وينبغي أن يشكل ما يشكل. خوي پێویستی بە شکلە. ئەڵێ وينبغي. ئەمە لێرە مەوزوعەکە دەستی پێکات کە مەوزوعێکی ترە. ئەتوانن بنووسن ئێستا ئەوەشتان بۆ باسەکەم ان شاء اللە. ئەتوانن بنووسن لای خۆتان متى يشكل الحروف. کەیف خۆتانە وەڵا شەش نوقتەیە تقریبا لاپەڕەکەی ترم گشتی کردەتە شەش نوقتە بۆتان بۆی ئاسان بێتەوە بۆتان. آه. متى يشكل الحروف؟ متى يشكل الحروف؟ نووسیتان بنووسن لای خۆتانەوە یەکەم في القرآن الكريم چی کاتێ عەلامات بۆ حەرفەکان دانرێت؟ چی کاتێ؟ مەرج نیە هەموو جارێ عەلاماتیان بۆ دابنرێت ئەو کەلیمەیە مەشکول بێت یەعنی ضمە و فەتحە و کەسرە و سکون و ئەمانە دانرێ مەرج نیە جاری وا هەیە پێویستە کا دابنرێت جاری وا هەیە پێویست ناکات ئەلێرە ئەڵێ متى يشكل الحروف یەکەم ئەڵێن في القرآن الكريم یەکەم دووەم في حالة الضرورة لمنع وقوع الاشکال، ئەمەیە وا ئێستا نوسیبووی، فی حالە الضرورە لمنع وقوع الاشکال، وقوع الاشکال فی حالە الضرورە لمنع وقوع الاشکال. دە ئێستا بیخوێنەوە بۆم. في التمييز أمر وآمر وأمر يا وأمر وأمر هەردووشی ئەبێت بەڵێ ونحو آمن آمن هەردووشی ئەبێت نا سآل سآل المبالغة سائل خۆی نوسویەتی لەسەر وەزنی فعال سآل بەڵێ ئێستا هەمووی باسەکەین بۆمە ئەوە باسەکەین ئەو تەفسیلانەی ئێستا باسەکەین ان شاء الله بەڵێ سؤال سؤال جمع سائل سە لەو دیوە تەفسیلی داوە پێمان ئێمە ئەڵێین فی حالة الضرورە لمنع وقوع الاشکال لە حاڵەتی زەرورەت بۆ ئەوەی ئیشکال دروست نەبێ بۆ ئەوەی ئاڵۆزی دروست نەبێت لە بەینی کەلیمەکانە لە بەینی حەرفەکانە لە هەندێ شوێن پێویستە کات ئەبێ ئەو عەلاماتانە بۆ ئەو حەرفانە دابنێین کە لەسەر کەلیم لە ناو کەلیمەکەیە هەندێ شوێن پێویستە لە هەندێ شوێن پێویست نییە دابنرێت. پێویست نییە دابنرێت. ئا لێرە کۆمەڵێ کەلیماتی داوە پێمان کە هەندێ شوتی لێی سڕیەتەوە بەڵکو حەذفی کردووە لە هەندێ شوێن. بۆ نمونە لاپەڕەکە هەڵدەنەوە ففي ففي آمن اقتصار على المدة وترك للقطعة والفتحة. وفی سآل ئێستا ئەڕۆین هەرسێکیت بۆ نووسم ئەوانە چۆنە وفی سآل بەڵێ اقتصار على الشدة والمدة وترك للقطعة والفتحة وفي سؤال بەڵێ وترك للفتحة سەیری کەن برا. آمن یەکەم کەلیمەی آمن ئەمە بە ئاوا بنووسین آمن ئەڵێ اقتصار على المدة وترك للقطعة والفتحة هەمزەی قەتعەکەی نەنووسیوە خۆی ئەبێ ئاوها بینووسیایە. ئەم هەمووە حەقیقەتەن عەزێتە. آمن هەمزەی قەتعەکە مەفتوحە مەدشە لەگەڵێتی ئەبێ ئاوها بینووسیایە. ئەمە یعنی عەزێتە هەر و حەقیقەتەن ئێستا بۆشمان باسەکات هەندێ جاری وا هەیە شەکلی زۆر یعنی وامان لێکات ئیشکالمان بۆ دروست دەکات. هەندێ شەکلی زۆر ئیشکالمان بۆ دروست دەکات. ئینجا چیان کردووە؟ ئەڵێ ترک للقطعة والفتحە ئەوەمان تەرک کرد و تەنها نووسیمان آمن. ئەمە لە آمن. دووەمیان وفي سآل اقتصار على الشدة سآل. اقتصار على الشدة والمدة أها وترك للقطعة والفتحة عينا. اقتصار على الشدة والمدة یەعنی ئەمە ئەبێ ئاوها بێت سئال سێرکە چونکم خۆی لە ئەسڵا موبالەغەی چیە سائل موبالەغەی سائلە جا چۆن ئەڵێ فعال ئا لێرە ئەبێ ئەو هەمزەیە بنووسیت هەمزەکە مەفتوحە هەمزەکە شەدە لەبانێتی سئال حرفێ مەدیشمان مەدیشمان بۆ پەیا بوو ئەوە چوار دانە. بینیتانە ئەمە ئەم هەمووی دێ جا چی کردووە ئەمە ئەبڕێت پێویست ناکا هەر کەسێ ئەوە ببینێت ببینێ لەبان ئەلیفەکە شەدە هەیە و لەگەڵ مەدێک ئەوە ئەڵێ تەواو مەجالی تێ نییە ئەوە سەئالە یا سوئال سوئال چۆن نووسوێتی؟ بەڵێ بەڵێ هەمووی پێڵێت یعنی ئەوە لە جیاتی هەمزەکەشە. لە سوئالە ئەڵێ چی؟ اقتصار علی القطعە والشدە وترک للفتحە ئەمە ئەم ئەلیفەیمان هەیە ئەمە کێشەمان نیە اقتصار و فەتحەکەی نەنووسیە بەس لە سوئال بینوتانە لە سوئال بەس فەتحەکەی نەنووسیوە ئەمە کە ئەوەی داپێت ئەوە خۆت ئەزانی ئەوە مەبەستی سوئالە ئەمە مەبەستی سەئالە ئەوە مەبەستی ئامەنە یعنی بەڵێ بەڵێ سوئال تێتی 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 بەڵێ بیخوێنەوە. ئەوە تێگەشتان لێ ئەمە ئەم مەقتەعە چکم ئەمە تۆزێ هینی تێ ناتوانیت نییە ئەگەر هەمزە چکم خۆی بڵێ ناتوانین حتا ئەوەکانش بەڵام خۆی ئەولاترە هەمزەکەی دابنرێت ئەولاترە لەسەر سەئالش هەمزەکەی دابنرایە بەڵام هەمزەکە لەو حاڵەتە کە دانەنرا شەدە دانرا پێتەڵێ ئەڵێ کاکە شەدە هەیە هەمزە و شەدە پێکەوە گونجاو نیە مەجبورە چی ئەکا بەس مەدەکەی دانات لەگەڵ شەدەکەی. کەلیمەی سەئالمان نیە لە قورئانە سوئالشمان نیە لە قورئانە بەو شێوازە نیە لە قورئانە نیمانە بەڵێ. شکلها كغزا يغزو ومرسوم ومفهوم وقائم وقاعد ئەگەر کەلیمەکە هەندێ کەلیمات هەیە سیرکەی مەشهورە هەموو کەسێ ئەزانێ ئەو کەلیمەیە چۆنە پێویست ناکات ئێمە ئەو کەلیمەیە هەموو شەکلەکانی بنووسین بڵێین هەموو عەلامەکانی بنووسین کە فەتحە و ضەمە و کەسرە و ساکنەکە و شەدەکە و ئەم شتانە هەمووی بنووسین پێویست ناکات. خۆی کتابەکە خۆی وایە کتابەکە خۆی وایە بەڵێ دێنە سەر ئەوە وتمان القرآن الكريم یەکەممان نووسی دووەم ئەوە ئێستا تا ئێستا باسەوەمان کردووە في حالة الضرورة لمنع وقوع الإشكال ئەوە مثالەکان بوو لە حاڵەتی ضرورەت بەس ضرورەکەی دانا سەئال چوار حەرکەیە چوار شت لەبانێتی مەجبور چی کرد بەس حاڵەتی ضرورەت بۆی بەس ئیشکال نەبێت لەگەڵ سەئەلێ لێت تێک نەچێت بەس شەدەی دایە لەبانی پێت ئەڵێ ئەوە ئاگادار بە لەگەڵ سەئەلێ لێت تێکەچێت ئەبێ ئەگەر تۆ من بەس کەس فەتحەکەم دابنایە بڵێین عەفوەن بەس هەمزەکەم دابنایە لەگەڵ سەئەلێ لێم تێکەچێت مەجبوریم شەدەکەت بۆ دائەنەم ئەو کاتە پێتەڵێم سەئالە لەگەڵ مەدەکەیە وتمان في حالة الضرورة لمنع وقوع الإشكال سێم اذا كانت الکلمە قلیلە الاستعمال هەندێک کەلیماتمان هەیە بەکار کەم ئەهێنرێت مەجبوری حەڕەکاتی بۆ دابنێی سێم بنووسن اذا كانت الکلمە قلیلە الاستعمال. سم نمونەش دێنینەوە ان شاء اللە اذا كانت الكلمە قلیلە الاستعمال خۆی باسێکا نمونەمان بۆ باسەکا چوارەم بنووسن يشكل الحرف الأول يشكل الحرف الأول المضموم والمکسور یەعنی حەرفێک لە بیدایەوە بوو کەلیمەیەک بیدایەکەی مەضموم بوو کەلیمەیەک بیدایەکەی مەکسور بوو ئەبێ بۆی دابنرێت بۆ بۆی لێمان تێک نەچێت یشکل الحرف الأول المضموم والمکسور لا المفتوح مفتوح پێویست ناکات. لانها کثیرە الاستعمال زۆر جار بیدای کەلیمەکان زۆر جار بیدای کەلیمەکان بیدایان بە مەفتوح دێت پێویست ناکات لەبان هەموو کەلیمەیە فەتحە دابنێی لە بیدایەکەی ئەگەر. ضمە بوو زۆر جار سەیرەکی کەلیمەیەک هەیە مبنی للمجهولە بۆ نمونە یذهب ئێمە ئەمە گەر بیکەینە مبنی للمجهول پێ ئەڵێن یذهب لەگەڵ یذهب لێمان تێک بەڵام بە عام یذهب زۆر بەکاردەهێنرێ بەڵام کە وترا یذهب یذهب به ئەبێ بزانیت ئەمە مەبەستی مبنی للمجهولە ئەو کاتە ضمەکە دانێی ضمەکە لە بیدایەکەوە دانێی یەعنی یشکل الحرف الأول المضموم المكسور لا المفتوح لأنها كثيرة الاستعمال نوسیتان؟ لأنها كثيرة الاستعمال الكلمتان ما پێنجەم الكلمتان ئەمە لاپەڕەکەی تر کردمانەتە ئەم شەش نوقتەیە تەقریبەن تەفسیلی ئەو لاپەڕەیە یانی موختەسەڕەکەی هەر ئەم شەش نوقتەیە ئەتوانن بخوێنن بەستان بێ الکلمتان المتماثلتان المتجاورتان. دوو کەلیمە بە تەک یەکەوە هاتن وەکو یەک بوون سەتاسەت حەرفەکانیان شەکلەکانیانیش وەکو یەک بوون پێویست ناکا هەردووکی بنووسین یەکەمیان ئەنووسین دووەمیان نانووسین. المتجاورتان ئەوە ئێستا تەفسیلیشی بۆمان ئەدات ئێستا خۆی تەفسیلمان ئەداتێ میثالی دابوو پێمان میثالەکەی ئەوە ڕۆین ئەگەر میثالی نەدا پێمان هەڵەسین میثالێکتان بۆ نووسم ان شاء الله. الکلمتان المتماثلتان المتجاورتان یەکەمیان شەکلی بۆ دائەنرێت دووەمیان پێویست ناکات چونکە ئەڵێ ئەوەی پێشەوە بۆتم نووسی پێویست ناکە هەموو دەقەیە بدۆت بنووسمەوە شەشەمیان ئەڵێ للأطفال حسب أحوالهم بۆ مناڵان زۆر جار دائەنرێت ئەبێ شەکلیان بۆ دابنرێت بۆ ئەوی تێبگەن لێی و بزانن للأطفال حسب أحوالهم. ئەمە ئەم شەش نوقتەیە مولەخەسی لاپەڕەی ئەم دیوە بیخوێنە بۆم ان شاء اللە. وإذا كانت الكلمة مشهورة باسمان کرد فلا ينبغي شكلها كغزا يغزو ومرسوم ومفهوم وقائم وقاعد من ئەوانەم بۆتان نووسی کە ئەبێ شەکل بکرێت ئەوانەم بۆتان نەنووسی کە پێویست ناکات شەکل نەکرێ ئێ وكشكلها الصرفی كقولك فهم يفهم علم يعلم لە کاتی ذکری بابی صرفی میزانی صرفەکە باس بکەی پێویست ناکات ئەم تەفسیلانە یانی شەکلی بۆ دابنێی بەڵێ ئەوە باسمان کرد لەودیو تشکل الكلمة القليلة الاستعمال ویشکل منها محل الالتباس بەس ئەو شوێنە شەکل دائەنرێ بۆی کە محل الالتباس کە لێت تێکەچێت بۆی یەعنی ئاڵۆزە لێت بەس ئەو شوێنە ئەوەکانتر پێویست ناکا دایبنێی کەما کما قبل الآخر المعطى اسم مفعول أما اسم الفاعل سير اسم فاعلی معطا چیە؟ فکثیر الاستعمال فلا یشکل یا فلا یشکل. المعطى معطا کامنی بۆمان شەکل کردووە المعطا طاکەی مفتوح کردووە وایە؟ بەس ئەونەی کردووە ئەمە چیە؟ اسم فاعلە بەڵام اسم مفعولی المعطیە المعطی المعطی ئەلەوێ ئەتوانی ئەمەیان بکەی ئەمە بۆ ئەوەی لێمان تێک نەچێت معطا و معطی لێمان تێک نەچێت مەجبورین ئەو فەتحەیە دانێین لەوێ لەمەیان مەجبورین ئەم کەسرەیە دانێین لەوێ ئەگینا پێویست ناکا هەمووی المع ئەمە میمەکە مەضمومە ئەمە ساکنە ئەمە ئەلیفە مەقسوڕەکەی دابنێ ئەو شتانە پێویست ناکات مەبەستی ئەوەیە ئێمە شەکل ئەگەر زەڕوڕ نەبوو داینانێین زەڕوڕ بوو دایئەنێین بینیتە اسم فاعل و اسم مفعولەکەی ئەوە بەڵێ بەڵێ ويشكل ئەمەیان ئێستا ويشكل أول الكلمة إن ضم أو كسر فتح لأن الفتح كثير ومشهور في الكلام مفتوح زۆرە پێویست ناکات وەکو باسمان کرد. مەفتوح بیدایاتی کەلیمات زۆرە پێویست ناکات لە هەموو فەتحەیە بینوسینەوە بەڵام لە حاڵەتی ضم لە حاڵەتی کەسر ئەینوسینەوە ئەگەر ئەوکان پێویست نە یانی ئەوەی زەڕوور نەبوو ناینوسینەوە بەڵێ. ئێ تەواو لەل مەفتوح من کورتم کردەوە بۆتان خۆم کورتترین کەلیمەم بۆتان هێنا بۆ ئەوەی بە ئاسانی لەبەری کەن خۆم کورتم بۆ کردەوە ئەمەڵێ لە فەتحە لأن الفتحة كثير الاستعمال. یوشکەل یەعنی دائەنرێ، یوشکەل، یوشکەل یەعنی دائەنرێ، ئەوەی دانانرێت مەفتوحە، ئەوەی دانانرێت مەفتوحە، بەڵێ. وإذا تجاور کلمتان متماثلتان اکتفی بشکل السابقە. وایە دوو کەلیمەمان هەیە، جاری وا هەیە لە هەندێ شوێن سەیرەکەی کەلیمەیەک دێت یەعنی جوملەیەک دێت دوو کەلیمە لە دوای یەکەوەتە. جوملەیەک دێت دوو کەلیمە لە دوای یەکەوەتە ئەمە ئێمە چۆن لێیشیان بکەینەوە بۆ نمونە کابرای کەسێک ئەبینێ کوژراوە دێت ئەڵێ فڵان کوژرا کوژرا ئاوا دوو جار بەڵام لە عەرەبی قتل قتل زید قتل قتل زید ئەوە باسێکات دوو جار باسەکات قتل قتل زید زید کوژراوە یانی ئەوە شتێک تەئکید دەکاتەوە لێی ئا لێرە ئەگەر ئێمە بمانەوێ بینوسین یەکەم دانەیان ئەنوسین دووەم دانەیان نانوسین قتل ئەتوانین ئەم تەفاسیلانەش نەنوسین قتل قتل با ئەمە بسڕمەوە زید کە تۆ ئەمەت بینی دووە یەکەمت بینی دووەم پێویست ناکات. یەعنی ئەمە عەینەن ئەوەیە ئەگەر کەلیمەکان وەکو یەک بوو یەکەم چی دانرابوو دووەم وەکو ئەوەیە ئەوە چی حاڵەتێ کەلیمات واتان بینی ئەمە نموونەیە کە توان لای خۆتان بینووسن چی کاتێ کەلیمات واتان بینی ئەوە بزانن دووەم وەکو ئەوەیە ئەگەر وەکو یەک بوو بالضبط ڕێکش لە دوای یەکەوە ئەمە مەبەستی ئەوەیە اذا تجاور کلمتان متماثلتان اکتفی بشکل السابقە، بەس شەکلی یەکەم دائەنێی، شەکلی دووەم پێویست ناکا دابنرێت. ئەوە من ئەو قافە تاکەیم نەکردووە. بەڵێ. والزیادة علی الضروری فی الشکل تتعب وتضیع الوقت بلا فائدە. بۆ ئەوەتانێ جا ئەگەر زۆر بنووسیت عەزێت تەدات ئەڵێ حەتا لە نووسینەکەشە عەزێت تەدا خاسەتەن ئێستا کە بە تابعە و شت زۆرە نووسرێ هەر زۆر عەزێت ئینجا ئەڵێ زیادە تتعب وتضيع الوقت کات تش لێ بە بلا فائدە وتوقع القارئ ئەمە بە یەکێک ئەڵێت کە ئەو کەسەی خۆی توانای هەبێ لە خوێندن بەڵام حەقیقەتەن لە ئاخرە پێمان ئەڵێ الاطفال حسب احوالهم حەقیقەتەن زروفەکەی ئێمە وای لێهاتووە کەسمان عەرەبیە باش نازانین مەجبورین لە هەندێ شوێن شەکلەکەی بۆ دابنرێت بۆ ئەوەی عەرەبیەکە لێک بکەینەوە ئەگینا ئێمەش مراعاتی ئەبێ ئەوانە بکرێت هەر کەسێک کە دەرسی ئەوترێتەوە بۆی مەکتەب بێت یا هەرچی شوێنێ بێ مراعاتی ئەوانە بکرێت بۆ ئەوەی لێیان تێک نەچێت شەکلەکە زیاتر دانرێت ئەینا لە ئەسڵا نابێ دابنرێت بەڵێ. حتی قارئ و ئەم باسی قاریئش ئەکات قاری ئەوەنە بیخوێنێتەوە و سەیری کات والاکثار من الشکل قد یجر الی الغلط زۆر بنووسیت شەکل جاری وایە بە غەڵەتش ئەیخوێنیتەوە حتی ئیسە بۆ نمونە کەلیمەی سەئال ئەگەر ئاوها بنووسرێت یعنی ئەم هەمووە لەبان یەک لەوەی هەر لێت تێکچێت هەر لەوەی لێت چوار حەڕەکەیە لەبان یەکە هەر لەوەی لێت ئینجا ئەڵێ والاکثار من الشکل قد یجر الی الغلط ئەوە احتیمالە بەڵێ. الشکل هەندێک ئەڵێن الشکل اشکال یەعنی ئەتوانی بڵێی کثرة الشکل اشکال زۆر شەکل کردن ئیشکالە ئیشکال یەعنی ئاڵۆزیە زۆر شەکل ئیستا زانیمان شەکل ئەوەیە کە ضمە و فەتحە و عەلاماتەکانی بۆ دابنرێت زۆر نوسینی شەکل ئیشکال دروست ئەکات بەڵێ. یشکل لهم یشکل لهم حسب احوالهم بەڵێ. الادباء والبلغاء الکلمات ئەوان پێویستیان پێی نییە ئەوانەی کە لە زمانی عەرەبیە زان و یا ئەدیبن و ئەوانەی پێویستیان بەوە نییە کە نەنووسرا هیچ کێشەی نییە جا کیتابش بە عام ئەم کیتابانە بە ئەنووسرێت بۆ کەسێک ئەنووسرێ کە ئەڵێ ئەم کەسە ڕۆیشتۆتە مەرحەلەیەک کە پێویستی بەوە نییە کە ئێمە ئەم هەموو شتانەی بۆ بنووسینەوە بۆیە ئاوها ئەینووسنەوە ولا بأس أو شكلتين في خطاب واحد يزول بهما ما قد يلتبس بغيره. یەعنی جاری وا هەیە ئەڵێ بەس ئەگەر ئاوا چەند شوێنێک بینوسین یەکێ دوان بنوسین ئەعتیادیە ئەمە شتێکی یەعنی وەکو ڕەئیە ئەژینا ناتوانین بڵێین ئەمە ئیلا مەجالی تێنێ ئەبێ لەسەر ئەم شتە بڕۆین وەکو ڕەئیە حەسەب حاڵی کەسەکە لێکەدرێتەوە ئەو کەسە ئەو کەسەی خوێنەرەکە خوێنەرەکە حاڵی چۆنە سەیری ئەو ئەکرێت ئەگەر پێویستی بەوە بوو کە شەکل بکرێ ئەو خوێنەورە بۆ نمونە هەندێ شوێن هەیە ئەو کتێبیان بۆ ئەنوسرێتەوە سەیرەکەی خەڵکێکن عەجەبین خۆماناسایی یا ئێستا عەرەبەکانیش وەکو عەجەمەکانیانیش لێ هاتووە ئەوانیش ناتوانن ئەو مەجبورن زیاتر شەکلیان بۆ دابنرێت بەڵێ وأما الكتاب العزيز. وأما الكتاب العزيز فتشكل جميع حروفه عناية به ومحافظة عليه كما قال كثير من العلماء. وعليه المسلمون. الآن بدايە باسمان کرد قورئان الکریم مەجالی تێ نیە ئەبێ هەمووی بنوسرێت بۆ ئەوەی تا ڕۆژی قیامەت وەکو خۆی بمێنێتەوە بۆ ئەوەی کەسیش نەتوانێت تەحریفی بکات بە کەیفی خۆیان چکون جاری وا هەیە یەک حەرفێک ضەمەیەکی بگۆڕی فەتحەیەکی بگۆڕیت مەعناکەی ئەگۆڕێت قورئان مەجالی تێ نیە وەکو خۆی ئەبێ بنوسرێتەوە و ئاواش بۆمان هاتووە بڕۆ سەر مەوزوعی دووەم ان شاء اللە چەنێکە تەقریب کاتەکەمان وابزانم زۆر نیە هێشتا زۆر نەڕۆشتوینە. ئه با بڕۆین هەنێک ئەخوێنین لێرە گەیشتمانە کاتەکەی خۆمان پێم بڵێن ان شاء اللە. فصل الکلمات ووصلها یەکێ لە مەوزوعە موهیمەکانی ئەم کتابەی ئێمە ئەمەیە فصل و وصل فصل و وصل یەکێ لە مەوزوعەکانەتی هەمزەش یەکێ لە مەوزوعە موهیمەکانێتی جا زۆر لە کوتوبی ئیملاء ئەم شتەیان باس کردووە فصل و وصل. ئا نا هەمزە هێشتا ماومانە ئەوە بەس ئیشارەتمان دا پێی. ئەی چۆن ئەروەڵا پێویستە کات هەموو شوێنێ لەبەرکردنی پێویستە. با با جارێ با بڕۆین ئەمزە وەس ئەمزە تەفاسیلی زیادی تێیە ئەوە ئینشاڵا باسێکین لە بیرشم چوو هەفتەی ڕابردوو هەبزەم تۆ بوو کەسێکتان پرسیارتان کرد باسی هەمزەی وەسڵ و فەرقی بینی هەمزەی وەسڵ و قەتع بوو. حەقیقەتەن لەوێ من خۆشم تۆزێ ئیشکالی هەبوو لە جوابەکەم هەمزەی وەسڵ ئەوە بوو وتم ئەبێ ساکن بێت نە هەمزەی وەسڵ بەردەوام متحەریکە نابێ ساکن بێ هەمزەی وەسڵ بەردەوام متحەریکە من بە عەکسەوە وابزانم جوابم داوەتەوە بینوسن لای خۆتان هەمزەی وەسڵ بەردەوام متحەریکە نابێ ساکن بێ بەڵام هەمزەی قەتع جاری وایە ساکنە و جاری وایە متحەریکە. ئەوە لەیەک بکەنەوە نازانم کەسێکتان بوو پرسیارێکتان کرد لە مەسەلەی هەمزەی وەسڵ و قەتع ئەوە ئەتوانن دوایی ان شاء اللە کەی ڕۆیشتمانە سەر هەمزەی وەسڵ و قەتع ئەوە تەفاسیل باسەکەین ان شاء اللە. بابی فصل الکلمات ووصلها لە ئەسڵا ئەمە فصل الکلمات ووصلها جاری وایە هەر دوو کەلیمە ئەنوسێنرێتە یەکەوە جاری وا هەیە بەڵکو زۆری کەلیمەکان لە یەک جیا ئەکرێتەوە لە ئەسڵا ئەبێ هەموو کەلیمەیەک فەسڵ بکرێ. لە یەکتری فەسڵ بکرێ و جیا بکرێنەوە لە یەکتری. لە ئەسڵا ئەم کەلیمەیە کەلیمەیەکی تایبەتە ئەبێ لە کەلیمەکەی تر جیا بکرێتەوە. هەندێ حاڵەتمان هەیە ئەم دوو کەلیمەیە ئەنوسرێنە یەکەوە. لەم مەوزوعە باسی ئەوەمان بۆ کات لە چی حاڵەتێک کە کەلیمەکان ئەنوسرێنە یەکەوە، لە چی حاڵەتێک کەلیمەکان لێک جیا بنەوە. ئەمە ئەلوێ ان شاء اللە باسی ئەو مەوزوعەکەین. ئێستە یەکەم شت پێمان ئەڵێ الواجب فصله. ئەو کەلیماتانەی کەمی داوە پێمان خۆی لە ئەسڵە وەکو باسمان کرد لە ئەسڵە ئەبێ هەموو کەلیمەکان چی بێت فەسڵ بێ الواجب فصله بە کەمیەک باسی کردوە بۆمان و بە موختصری ما صح الابتداء به والوقف علیه ئەمە قاعیدەیە لە چی شوێنێک کەلیمەیەک صحیح بوو تۆ دەسی پێ بکەی ئەوە ئەبێ فەسڵی بکەی. یانی کە دەست پێکردن لەو کەلیمەیەوە دروست بوو ئەوە ئەبێ فەسڵ بکرێ تێگەن لێم بۆ نمونە ذهب محمد ذهب ذهب ئەگەر بۆسشم لەسەری هیچ کێشەم نییە حەقم نییە لە مەعنا جاری وایە مەعنا ئەگۆڕێ بەڵام وەکو کەلیمە هیچ کێشەی هەیە ذهب ئەگەر هەر بڵێم ذهب یا محمد بڵێی محمد هیچ کێشەم نییە هەم بە دەست پێکردن هەم لەسەر وەستاننش. یەعنی لە ئەسڵا ئەبێ محمد جیا بکرێتەوە لە کەلیمەکەی تری پێشی، ذهب ئەبێت جیا بکرێتەوە لە کەلیمەکەی لەگەڵ محمدە، لە ئەسڵا ئەبێ وابێت، ذهب محمد، ئەڵێ ما صح الابتداء به، هەرچی شوێنێک هەرچی کەلیمەیەک بۆمان هەبوو ابتدائی پێ بکەین ئەوە بۆمان هەیە ئەبێ نەوەک بۆمان هەیە ئەبێ فەسڵی بکەین. هەرچی شوێنێک بۆمان هەبوو بۆستین لەسەری ئەوە ئەبێ فەسڵی بکەین. تێگەیشتان لەم جوملەیە؟ ئەمە قاعیدەیە ها ئەبێ ئاگادار بن ئەم قاعیدەیە، ما صح الابتداء به والوقف علیه یجب فصله، مەجالی تێ نییە. میثالی داوە پێمان یەکەم. كالاسم الظاهر ولو بقصد اللفظ. هەموو ناوێکی ظاهر محمد ئەحمد کورسی ئەمە اسمی ظاهر ئەمانە گشتی ئەسماءن ئەمانە هەر خۆیەتی ولو بقصد اللفظ ئەگەر مەبەستمان بەس تەلەفوظ کردن بێت مەبەستمان مەعنا نەبێ وەکو باسمان کرد مەبەستمان بەس تەلەفوظ کردن بێت ئەوە ئەبێ فەصل بکرێت الأسماء الظاهرة بەڵێ والضمير والضمير المنفصل الضمائر المنفصلة ئەو ضەمیرانەی کە منفصلن وەکو أنت أنتم أنتما هو هي ئەمانە گشتی ضمائر منفصلەن یەعنی ئەمە ئەو ضمائرە نین کە بنوسێنە کەلیمەکەوە وەکو ها انه مەسەلەن هەنێ نمونەمان هەیە بزانم مثالێک یوم هم علی النار یفتنون خۆی میثالی داوە پێمان یفتنون یفتنون هەر نایدۆزنەوە کێشە نییە بەڵام کەلیمەی یفتنون یفتنون واو نووسایەتە پێیەوە ئەمە پێ ئەوترێت چی؟ ئەمە پێ ئەوترێ ضمیر متصل ئەم واوە نووسراوەتە کەلیمەی یفتن یفتن لە ئەسڵە یفتن کە واو نوسرا پێوە ئەو واوە، یوم هم علی النار یفتنون، ئەو واوە جەماعە کە نوسرا پێوە ئەمە چی پێوترێ ضمیر متصل. بەڵام هەنێ ضمائرمان هەیە نابێ بینوسێنیتە کەلیمەکە وەکو باسمان کرد انت انتما انا هو ایاه ضمائر منفصلەی رفعمان هەیە ضمائر منفصلی نصبمان هەیە ئەوە لە نحو وەرێگرن ان شاء الله. بەڵێ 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 ئەوانە گشتی ئەگرێتەوە بەڵام ها هەر خۆی نا ها ئەنوسێ پێوە بۆیە ئەوە لە ضمائری متصلەیە ها هەر خۆیەتی جا مەبەستم چییە ئەوەی کە ضمائری منفصلە وەکو ضمائر نصب ضمائری منفصلی نصبمان منصوبمان هەیە ضمائری منفصلی مرفوعمان هەیە ئەوە لە نحو وەرێگرن پێ ئەوترێ ئەمانە ئەبێ فەصل بکرێن ئەبێ فەصل بکرێن سێیەم والفعل المحض فعلێک هەر خۆی بێ فعلێک هەر خۆی بێ یەعنی شت تر نەنوسرابێ پێیەوە کە شت تر نەنوسرا پێیەوە نابێ ئێمە ئەلو کاڵا ئەو کاتە ئەبێ یجب فصله نابێ خۆمان شتێک تر بنوسێینە قەدیەوە ئەگەر ضمائری ضمائر نەنوسرابۆ پێیەوە ضمائری متصلە نەنوسرابێ پێیەوە پێویست ناکات ئەم کەلیمەیە لەگەڵ کەلیمەیەکی تر ڕەبط بکەیت و بڵێی بە یەک نوسین بینوسیتەوە چوارەم والحرف الزائد علی حرف. الحرف الزائد علی حرف ئێمە ئەسماءمان هەیە کەلیمە لە چەند شتێک پێکهاتووە ئەگەر خوێنابێتان کەلیمە لە چەند شتێک پێهاتووە لە حرف پێکهاتووە لە اسم پێکهاتووە لە فعل پێکهاتووە حرف ئەو حرفانە چییە بۆ نمونە فی علی الی ئەمانە حروفی جەر ئەم حرفانە الحرف الزائد علی حرف هەموو حرفێک ئەم حرفەی خۆ کە ئێمە باسی حرفێک ئەکەین الی بۆ نموونە یا فی لە فاء و یاء پێکەوە هاتووە فاء و یاء یەعنی لە دوو حەرف پێک هاتووە الحرف الزائد علی حرف مەبەستی ئەوەیە خۆی پێ ئەوترێ حەرف بەڵام لە دوو حەرف پێک هاتووە الحرف الزائد علی حرف وەکو عن فی, فی و الی و ئەمانە هەرچی شتێ لەو شتانە بێ ئەتوانن بینووسن لای خۆتان وەکو نموونە ئێستا کۆمەڵی میثالی داوە پێمان ئینجا ئەڵێ یفصل كل من الآخر یفصل کل من الآخر کە نحو یوم هم علی النار یفتنون یوم هم نابێ یوم هم بنوسێننە یەکەوە نابێ بۆ یوم اسم ظاهرە لە بیدایە باسی کرد الاسم الظاهر یوم اسم ظاهرە نابێ بینوسێننە همەوە یوم هم علی النار علی حرف جەڕە لە یەکێکە الحرف الزائد علی حرف النار اسم ظاهرە ئەمەش نابێت یفتنون ئەوە جیاوازە لە نمونەکان شمولی ناکا جا دوایەوە باسمان وهل لا يجوز كذا بلا النافية أو يجوز يعني ئەمەش میثالێ تری داوە پێمان ئەم لایە نابێ بنوسرێتە یەجوزەکەوە ئەو لایە ونحو ان ما تأتی زائدە، ان ما، ئەم دوو کەلیمەی جیا کردەوە لە یەک، ان ما، میثالێکی دا پێمان، ان ما تأتی زائدە، ان ما تأتی زائدە، کەلیمەی ان ما تۆزێ تەفاسیلی تێ لەم دیو تەفسیلی داوە پێمان، بەڵام هەر وەکو مەعلوماتێ ئەگەر ان لەگەڵ مایە جاری وا هەیە انما جیا بێتەوە. جاری وایە انما ئەنوسێ پێکەوە فەرقیان هەیە ها ئەگەر انما نوسا پێکەوە بۆ نمونە ئاوا با بینوسین. ئەمە جاری وایە ئاوها ئەنووسرێت، جاری وا هەیە کە ئێستا ئەم ئاوا بۆمان نووسیوە، ئەمەش ئاوا نووسراوە. ئیتر ئەو شەدە و شتەکانی بۆتان نانووسم. ئەم دوو کەلیمەیە إنما ما ئەگەر ئەو مایە خۆی ئەو مایە حوکممان بۆ دات ئەمە بۆچی لێرە نووسرا پێکەوە لەگەڵ ئینەکەیە یا بۆچی نەنووسرا پێکەوە و لە هەردووشی ئەو مایە ئەو مایە ئەگەر مەوسولە بوو ئەوە عەینەن لە نەحو وەریەگرن یعنی بمعنى الذی بوو یا هەر یەکێ ئینەکان بوو مەوسولە بوو ئەگەر ئەو مایە مەوسولە بوو ئەوە لێک جیابنەوە. ئەگەر ماکە کافیە بوو، کافیەی پێ وترێت، یەعنی وا ئەکات ئیشی انە ئەوەستێنێت، انە لە ئەسڵا، تنصب الاول اسما لها وترفع الثانی خبرا لها، ئیشی ئەوەیە، انە، انە واخواتها، ئەوە ئیشێتی، تنصب الاول، عفوا، پرسیارت هەیە؟ ئاه ئەروەڵا کەوتە حەسی جوملەوە ئەبێ بزانیتش لە چی شوێنێ ئینەما ئەوها ئەنووسی لە چی شوێنێ ئینەماکە بەو شێوازەی تری نووسیت ئەوە ئەکەوێتە حەسی بە جوملەکەوە ئەگەر بەڵێ ئاه باش ئەگەر وتمان ئەو ئینەمایە مەوسولە بوو مەوسولە بوو ئەوە جیا ئەکرێتەوە بەڵام ئەگەر ئەو مایە کافیە بوو، کافیەی پێوترێ یەعنی وا لە ئیشی ئینەکە ئەکات ئەیوەستێنێ وەکو باسمان کرد ئینە تنصب الاول اسما لها ئەوەی پشتیەوە یەکسەر ئەیکاتە ئیسم بەڵام بە مەنسوبی ئەوەی دوایەوە ئەکاتە خەبەڕی بەڵام بە مەڕفوعی عەکسی کانەوە ئەخواتەوە ئیشەکە. لە مەسەلەی انە عەکسی کانە و اخوات و ئیشەکە ئینجا ئەگەر ئە لەو نەوعە بوو کە ئیشی انە ئەوەستێنێت ئەبێ بنوسرێتە انەکەوە ئەبێ بنوسرێ پێیەوە ئەو مایە ئەو دوای تەفاسیلێ تریش عەینەن باسیەکەین ان شاء اللە بەڵام ئەوەی کە ئێمە زەرورە بیزانین انە ئەو دوو حاڵەتەی هەیە ئینجا دێینە سەر والواجب وصله ضربان والواجب وصله ضربان وابزانم ئەمە زۆرە چەند دەقە ماوە دوو سێ دەقە باش هەروا بە سەریعی باسەکەین ان شاء الله تۆ مەیخوێنە خۆم مەیخوێنم ان شاء الله الاول الواجب وصله ضربان ئێمە لە بداية باسمان کرد ما صح الابتداء به والوقف عليه واجب فصله ئەی ئەگەر عەکس بوو یجب وصله ئەگەر عەکس بوو یعنی بۆمان هەیە بۆستین لەسەری یا بۆمان هەیە نەوەستین لەسەری یجب وصله بۆمان یعنی بۆت نییە بۆستی لەسەری ئێستا ئەڵێ الواجب وصله ضربان ما لا يصح الابتداء به یا دەسی پێ بکەی کە نون التوکید ثقيلة وخفيفة وتاء التأنیث عینا، بۆ نموونە لعبت، حفظت، درست، ئەم تاءە ئەها ئەنووسرێت تاءەکە نووسرا پێوە نابێت جیای بکەینەوە تاءەکە نووسرا پێوە یا علامة المثنى وجمع المذكر السالم أليفي اثنين واوی جمع مذكر سالم ياء جمع المذكر سالم لە حاڵەتی نصب و رفعە ئەمە عەینەن ئەبێ بنوسێتە کەلیمەکەوە. ئەمانە الواجب چی؟ وصله ئەبێ بنوسرێت پێیەوە. الضمیر البارز المتصل ئەو ضمائرەی کە متصلین پێوترێ بۆ نمونە واوی جەماعە بۆ نمونە تاء الفاعل ناء الفاعل ياء المتكلمين ئەمانە گشتی الواجب وصله ألف الاثنين یا ضمائر النصب هەمووی هەر یەکێک لەمانە هاء الغیبە انه ئەمانە ئەو هاءەکەی ئەخیری ئەمانە گشتی ئەبێ بنوسرێت پێیەوە وعلامة المثنى وجمع المذكر السالم والضمير البارز المتصل ئەمانە هەمووی الواجب وصله ان شاء الله ئەوەی دووەمی ما لا يصح الوقف عليه ئەو ان شاء الله بۆ دەرسی داهاتوو هیچ پرسیارێک هەیە لێرە ان شاء الله تا ئێستا؟ کامنی؟ ئەها وهل.